سەرەتای بەرنامەکەمان بە سروودی پیرۆزی نەتەواوەتی ئەیرەقی دەست پێدەکەین. خولەکێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان. ڕوحیان شاد. بە بۆنەی کۆتایی هاتنی خولی یەک ساڵی زبانی کوردی، بە خێراتنێکی گەرمی سەجەم مامۆستایان و فێرخوازان و ئامادوانی بەڕێز دەکەین. سپاس بۆ ئامادەبوونتان لە مەراسیمەدا. ئێستاش پەیامی هاوبەشی کۆمەڵی کوردی و ناوچە و ناوەندی ئاینی قازی لەلایەن کا قادر عەزیز بەگی پێشکەش دەکرێت. تکایە با بفەرمێت. خوشکر بیانی بەڕێز بەش دەربوانی عزیز لەلایەن کۆمەڵی کولتوری کوردی ناوچە و ناوەندی ئاینی قازی زۆر بەخێرهاتنی هەموو لایەکتان بەتایبەت مامۆستایان قوتابیان بنەماڵەی قوتابیان و هەروەها میوانانی عزیز و یەشێتی ژنان دەکەین. ئەو بۆ دوو بۆنە لێرە کۆبوونەوە یەشان ڕۆژی جیهانی منداڵان، یەکیشیان کۆتایی هاتنی ساڵی خوێندنی کوردی لەو ناوچەیە. هەر بۆ بۆنەوە پیرۆزبای گرم لە هەموو منداڵانی کوردستان بەتایبەت منداڵانی کورد لەو ناوچەی دەکەن کە ڕۆژی جیهانی منداڵانە. بەڕێزان لە ساڵی 1959 لە کۆمەڵی نەتەوە یەکگرتوەکانی دنیا جارنامەیەک تەشریف بوو سەبت کرا بۆەوەی مافی منداڵان پارێزراو بێ و کە لە 54 خاڵ لە 54 خاڵ خۆ دەگرێتەوە. بەڕاستی هەموو خاڵەکان مهم، بەڵام دیار دامن ئاماژە بە یەک دوو خاڵ دەکەم کە ئەویش یەشیان وەک مافی وەرگرتنی ناسنامە و ڕەگەزنامە. یعنی هەر منداڵێک لەدایک دەبێ مافی ئەوەی هەیە کە ڕەگەزنامەکەی ناسنامەکەی پاسپۆرتی خۆی هەبێ. دوو مافی خۆشەویستی و ڕێزگرتن. هەموو منداڵان ئەو مافیانەیە کە لەلایەن دایکوبابکانەوە، لەلایەن کەسوکارەوە، لەلایەن قوتابیان، لەلایەن مامۆستایانەوە ڕێزیان لێبژیرێ و بەخۆشەویستی و معامەلەیان لەگەڵ بکرێ. خاڵی سێوەمیش مافی یەکسانیە. کچان و کوڕان لە هەر ڕەگەزێک، لە هەر نەتەوەیەک، لە هەر ئاینێک، پێستی ڕەنگیان هەر جۆرێک بێ مافی یەکسانیان هەیە. بۆیە ئەو مافە بۆ هەموو منداڵان لە دنیادا پارێزراوە. خاڵی چوارمیش مافی ژیان و تەندروستیە. یعنی خواردن و خواردنەوەی باشیان هەبێ، لە کاتێک جێگای حەسانەوە و نووسنی باشیان هەبێ، هەروەها لە کاتی نەخۆشکەوتن دەستڕەسییان هەبێ بۆ دکتۆر و دەرمان و شتیوە. کە بەخۆشی خاڵی پێنجەمیش خاڵی فێرکردنە، یعنی زانوستی فێرکردن. کە بەخۆشیەوە لەو ناوچەی ئێمە یەکێک لە خاڵەکانی ئەو جارنامەیە کە فێربوونی زمانی دایک و زمانی کوردییە. ئەمە لێرە لەلایەن کۆمەڵی کوردی و ناوەندی ئاینی قازی ساڵانێکی زۆرە لێرە ئەو کلاسانە بەردەوام هەیە و ساڵانە کلاسەکان هەنا. بەڕێزان کۆمەڵی کوردی و ناوەندی ئاینی قازی زۆرتر لە 10 ساڵە لەو ناوچەی دەستی بەو کلاسانە کردووە کە لە یەکەم ڕۆژەکانی ئەو کلاسە کوردیانە بەڕێزکا کیوە وەک یەکەم مامۆستا، وەک یەکەم هاندەر لەو کلاسانە دەستی بەکار کردەوە
ودواتريج ما مرساين ديك وك كاك يمن وك خشك دريا وك كاك فيران ورب ما مرساين ديكش ما نبو كوداخ و يستلو نال شيء نماون واللي رجع ديك ديكش بنيوي كومال كردي بنيوي ناون دي عيني قاضي سباس يا ملاك تانك زور زور بخير بين سباس ما مرساين ديك كاك خو بخشانه دماوي او تشن صالي دا كاري فير كردن وخيندن زماني كوديان لاشتوبه دوباره بخير بين زور سباس پاس با بکم که که قدر عزیزی دست خوش بد استاش چند وطیق للان ما مستایی که گلپو لکن که که من حاجی پوری که با بفرمه به نوی خواهی مهربان بخیر بین برزان بجدار بوان دهلا خوشویستکان هاو ریان و هاو کاران لا ماوي او سال دا يا بلين سالي بيشودا همو من بيكوا زور تالاكي باشو حول من داو بويكا بتوانين قدمي كالنينو بويكا كولتورو زمانو ناسنامي خو من كزمانا بيپارزين شتيكي كا پيم خوشه لغالي وي برس باسي بكم لپیش داو کو باو کیک او جوه که من دالکانی ما لیره لو ولاتای دستنا قطاب خانه که به زمانی دای چی خواهن نیم وقت قطاب خانه که به زمانی دای چی خواهن نیم هندیک شد پیویز دبی که یا هندیک ارکی زیادر دیتا سرشانی ما که ما دبی هستین و او ارکانه زیبه کن طبیعی اگر من دالک بزمانی دای چی خوی بسیتا قطاب خانه زورش اللہ قطاب خانه فیرده بی کلتوری خوی دناسه زمانی خوی فیرده بی بهاکانی بنا مالکان و نتوکی خوی فیرده بی لقطاب خانه اما لولاتی چی که کلتور و زمان و زورش تیدی کش لگل ایم زیوازا ایم دبی چپکین ایما ارکه که زیادتر من دیتا سرشانی اویج اویا که ما هستین باوی که مندالکانن فیری یا کلتوری خو مانیان پی بناسینین فیری زمانی خو مانیان بکین با اوی که هندی کمو کسری دی که هیا او مندالانه نیم بین کمو کسری کانی که مندالک بزمانی دی چی خوی نخینی دی توانی چی بی دی توانی یک گلوانه خو به کم دیتن به بو خو به کم دبینه بو دلیل خو به کم دبینه که چاولی دکه هر چی که هیا او بخو هیچ تکی تایبتی پینه که بیلا اوشت تایبتی یعنی که هنه اوشتانه که گرینگن همون لکومالگای که تیدا دجی یا لکتابخانه که درسی تیدا دخینه فیری دبی بز دبی اما چی بکنه او در ارکه دکوی تا سرشانی اما دبی اما فرهنگ و کلتوری خو منی هم پی بناسینی دبی اما حول بدین ناسنامه خو من وکو زمانی کردی وکو کلتوری کردی بپارزین چون ده پارستره آیا هر اوا ویلیان کینولیان گرین بخوی ده پارستره نخیر با معنی اجنیه که امن بلم کسی که زمانه که دیکه فیرده بی یا کلتوری چی دیکه فیرده بی خرابه بلکو رای زور لزانه انواع که کسی که زمانه چی دوم یا زمانه چی دیکه فیرده بی یا کلتوری چی دیکه فیرده بی بلکو تو هندی کش زیرکتره لکسانه که دیکه که تنها به یک کلتور یا به یک زمان دجی اما اگر آگادر نبین او کلتوری کزالا او زمانه کزالا او زمانه دی هم زمانه که خوی هم او زمانه هم داده صفه بسره و انسانه ده هم کلتوره که اگر کسی زمان نزانه چون کلتوره که فیرده بی پس کلتوره که نزانه چیه نزانه بها اخلاقی کن و بها این توکی چیه و وده بی چپکه بو اوی که بتوانین بها نتوکان من و زمانه که من فیری من دالکان کن دبی حول بده او حولش تنها هر با
کلاسی کوردی ناکرێ بەڵکو وەکو دایک و باب ئەم پێم وایە ئەوە بڕای منە شایەدیش بڕای زۆر کەسی دیکە نەبێت ڕای من وایە کە ئەوەندەی کە لە ماڵە منداڵەکان پێکەوەنە تکایە بە کوردی قسەیان دەگەڵ بکەن چیرۆکی کوردیان بۆ بڵێن هاتوچۆی یەکتر بکەن ئەو بنەماڵانەی کە پێکەوە پەیوەندیان هەیە هاتوچۆی یەکتر بکەن و هەندێک کاری دیکەش مەسەلەن بۆ نمونە پێم وایە ساڵێک لەوەی پێش بوو کۆمەڵی کولتوری کوردی سیمینارێکی پێکەنابوو لەسەر ئەو جەوانانە و کەسانەی کە بڕوانامەی سەریان هەیە ئەوانە کە قسەیان کرد کە هەندێک شتیان باس کرد کە هەندێک شتی تایبەتمەند بە کورد و تایبەتی بە کولتوری کوردیان هێنا کایە ئەمن کچەکەم لەگەڵ بوو کچەکەم تەقریبەن 19 ساڵە تا ئێستا لەجێ ئەوانە بوو دوایی کە ئەو سیمینارە خلاص بوو کوتی بەس کوردی شتی ئەوای هەیە کەسانێکی ئەوە هەنە کە لەو شتانە عالی بن نە تەنها هەستی بۆ ئەوەی کرد کە کوردی شتێک هەیە ئێستا زۆر جاران کە باسی ئەو سیمینارە پێکەوە دەکەین و بە زۆرێک شانازی دەکا بە کوردبوونی خۆی زۆر سەرتان نێشێنم هیوادارم کە یارمەتی منداڵەکان بین لە ماڵەش یارمەتی دەربن بۆ نووسین بۆ قسەکردن و هەروەها بۆ خوێندنەوەی کتێب لە کۆتاییدا سپاسی هەموو لایەکی دەکەم بۆ بەشداربوونتان هیوادارم کە ساڵی داهاتوو بە هێزێکی زیاتر و بە توانایەکی باشتر کلاسە کوردەکانمان دەست پێ بکەینەوە زۆر سپاس زۆر سپاس بۆ کاکە من حاجی پوری ئێستاش بابەتێک لەلایەن دەریا خانم خۆشناو تکایە بابە فەرمە مامۆستانی قەدرگران دایک و باوکان و قوتابیانی ئازیز و ئامادەبووانی بەڕێز ئەم کاتەتان باش من هەمووەکو دایکێک کە کچەکەم ماوەی دوو ساڵە قوتابی ئەم قوتابخانە بنرخێ و هەمووەک مامۆستایەکی جیاگرەوە بۆ فێرخوازانن گەورە ساڵە و هەردەم ئامادەیی خۆمم لە کاتە پێویستیەکاندا دەربڕیوە کە خزمەت بە زمانی شیرینی کوردی و نەتەوەکەم و هاوکات فێرخوازان و قوتابیانی ئازیز بکەم سەرەتا بە پێویستی ئەزانم بە بۆنی ڕۆژی جیهانی منداڵان پیرۆزبایی خۆم ئاراستەی منداڵانی تەواوی جیهان بکەم بە گشتی و منداڵانی چاوگەشی کورد بە تایبەتی لێرەدا دەمەوێت هەندێک شت لەبارەی ئەم قوتابخانەیە جوان و خەنجیلان و بنرخە باس بکەم ئەم قوتابخانەیە کوردیە لەو کاتەوەی دەست بەکار بووە توانیویانە لە ماوەی ئەم چەند ساڵە بێ هەستکردن بە ماندووبوون بەو پەڕی دڵسۆزیەوە کار بکەن لە هەوڵ و خزمەتکردنی کوردان لە ڕووی فێرکردنی زمانی شیرینی دایک و پەروەردەیی و خزمەتگوزاریەوە لەگەڵ بوونی چەند گرفت ئەوان هەر بەردەوام بن و بە ناوی قوتابخانەی کوردیان بە درەوشاوەیی هێشتۆتەوە و ڕاگرتووە کە جێگەی سەرنجی هەم کوردان و هەم خەڵکی بیانیش بێت دڵسۆزی و خۆشەویستیان بۆ کوردپەروەری و زمانی کوردی وای لێکردوون کە بە جۆرێک کاری بۆ بکەن کات و ساتی پشووی خۆیانی بۆ تەرخان بکەن کاتێک لە پشووی خۆیانیان تەرخان کردووە ئەوان و بە پابەندبوونی دایک و باوکان ئەرکەکانیان بەو پەڕی بەرپرسیارەتی و خۆبەخشی ڕاپەڕاندووە ئەمەو هاوکات ئاماژە بەوە بدەم کە گرنگی زمانی کوردی زمانی دایک ناسنامەیە یەکێکە لە بنەما و کۆڵەکە سەرەکیەکانی هەر گەل و نەتەوەیەک لەسەر ڕووی زەوی بۆیە پاراستنی زمانی کوردی ئەرچی هەموو کوردێکە و گرنگترین شۆڕشە کە بە شێوازێکی نەرم و ئارام دژایەتی توانەوەمان ئەکات و پارێزگاری لەمانەوەی ڕەگ و ڕیشە و ڕەسەنایەتی کوردبوونمان دەکات لێرەدا لەم شارە بچکۆلانەیە ئەم قوتابخانەیەم ئەرکەی گرتووەتە ئەستۆ جێگای دەستخۆشی و ڕێز و ستایشە بە پێویستی ئەزانم هاوکات زۆر بە گەرمی دەستخۆشی لە هەموو ئەو بەڕێزانە بکەم کە لەم شۆڕشە گرنگ و پڕسەروەریەدا بەشدارن وەک مامۆستا بەڕێزەکان و ئەوانەشی کە لە ڕێخستن و کردنەوەی بەردەوامبوونی ئەم قوتابخانەیە ڕۆڵیان جێڕاوە کە من ناویان دەنێم سەربازە ونەکان پیرۆزبایی هاوکات لە قوتابی و فێرخوازەکانیشیان ئەکەم کە دەرچوونە بۆ پلەی بەرزتر یاخود زیاتر خوێندنی باشتر و فێربوونی زیاتر سوپاسی هەستی بەرپرسیارەتی و خەمخۆری و دڵسۆزی یەک بەیەکیان ئەکەم
بدڵنیاییەوە ئەبێت بڵێم مامۆستایانی بەڕێز چراو ڕووناکەرەوەی ڕێگا تاریکەکانن. ماندووبوونتان زۆر بەرز ئەنرخێنم و ئێوە مایەی شانازین بۆ ئێمە و کورد و کوردستان و داهاتووی منداڵەکانمان. هاوکات، دەستخۆشی گەرم لە کۆمەڵەی کولتوری و ناوەندی قازی دەکەم بۆ خزمەتە جوانەکانیان و هیوای بەردەوامی و هەردەم سەرکەوتنیان بۆ دەخوازم. داوایان لێم کرد شارێکش بخوێنم و نازانم ئەگەر ئامادە بن. تەبعی شەکەرباری من کوردی ئەگەر ئینشا دەکات، ئیمتیحانی خۆیە مەقسوودی لەعەمدەن وا دەکا. یا لە مەیدانی فەساحەتدا بە میسلی شەهسوار، بێ تەئەمول بەو هەموو نەوعە زوبانی ڕادەکا. کەس بە ئەلفازم نەڵێ خۆ کردیە خۆ کوردیە، هەر کەسێ نادان نەبێ خۆی تالیبی مەعنا دەکا. بێتە حوزرم پارچە پارچەی مسودم بکڕێ بە ڕۆح، هەر کەسێ کوتاڵ و پارچەی بێ بەدەل سەودا دەکا. شعری خەڵقی کەی دەگاتە شعری من بۆ نازکی، کەی لە دیقەتدا پەتک دەعوا لەگەڵ هەودا دەکا. زۆر سوپاس بۆ گوێگرتنتان. ڕۆژێکی خۆش بۆتان بە ئاوە دەخوازم. ئێستا خۆش بن. زۆر سوپاس بۆ دەریا خانم و بۆ شارە جوانەکەی. ئێستا هی خات گوڵاڵە. ئێستاش چەنووتێک لەلایەن خاتە گوڵە حەیدەری وەک یەکێک لە بەشدارانی پۆلەکان، تکایە با بفرمێت. ئەو ڕۆ ڕۆژی جیهانی منداڵانە پیرۆزبایی بە هەموو منداڵانی جیهان و بەتایبەتی منداڵانی کورد دەڵێم. ئێمە لە ماوەی ساڵەکە لە مەدرەسەی کوردی نو دەخوێنین. سپاسی هەموو ئەو مامەستابە ڕەزانە دەکەم کە زەحمەتیان کێشاوە و ئەرکێکی نیشتیمانی گەورەیان بەڕێوە بردووە. ئەم سپاسیان دەکەم و داوا لە دایک و بابان دەکەم کە بێجگەل لە قوتابخانەش لە ماڵە هاوکاری منداڵەکانیان بن بۆ خوێندن و نووسینی کوردی. بۆ خۆتان دەزانن زمانەکەمان بەڕاستی ئێستا لە کێشەدایە. بۆیە بە هەموومان دەبێت حەول بدەین زمانی کوردی بپارێزی. دەستخۆشی لە هەموو مامەستایان دەکەم و هیوای سەرکەوتنیان بۆ دەخوازم. دەستی ئێوەش خۆش بێ. زۆر سوپاس خاتووگوڵە. ئێستاش بابەتێک لەلایەن قوتابی پۆلەکە، کیان یەگانە، تکایە بفەرموو. زمانی کوردیم خۆش دەوێ. سلاو لە هەموو لایەک. زۆر سپاس بۆ مامۆستایەکان فێری خوێندن و نووسینی زمانی کوردیمان دەکەن. زۆر سپاس. زۆر سپاس بۆ کاکیان گیان. ئێستاش شووتێک لەلایەن کە حەسەن غەمبار، تکایە با بفەرمێ. فەرمووون ئێرە ماشە بە سەرچاو مایکەکە بگرم وەڵای بۆم لای چێشەکە ئەوە. هاوڕێیان، خوشک و برایان، منداڵە چاوکەشەکانی مامۆستایانی ماندوونە ناس و درسۆس، ئەمڕۆ دوو بۆنە لێرە کۆی کردووینەوە. ڕۆژی جیهانی منداڵان و کۆتا ڕۆژی خوێندنی زمانی کوردی لەم ناوچەیە. مێژووی دانانی ڕۆژی جیهانی مافی منداڵان پێشینەکەی دەگەڕێتەوە بۆ پێش دروستبوونی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان، واتە لە ساڵی 1328 هەتاوی، دواتر لە ساڵی 1954 بە ڕەسمی دامەزراوە. بەهۆی کەم وەختی ئەمن ناچمەنێو ئەو بابەتە قوڵایی باسەکە، تەنیا ڕوونکردنەوەیەک لەسەر ئەو ڕۆژە دەدەم. بیستی نۆمبر لە زۆرێک لە وڵاتانی جیهان بە ڕۆژی منداڵان ناسراوە. لەو ڕۆژەدا جێژنوڕێ و ڕەسمی تایبەتی بە منداڵان بەڕێوە دەچێت. ئەمەش دەرفەتێکی باشە بۆ ئەوەی سرنجی تایبەتی بدرێتە مافی خۆشگوزەرانی منداڵان. ئەو ڕۆژە لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بە ڕۆژی منداڵان ناسراوە. بەشێک لە ڕێوڕەسم و چالاکی تایبەت بەم ڕۆژە بریتیە لە هەموو دنیا. پێدانی زانیاری، ڕێکخراوی ناوەندە جۆراوجۆرەکان، بەتایبەت ڕێکخراوی مەدەنیەکان،
دامزرا و خیرخوازیکان کمپینی پیدانی زانیاری سبارت به مافی مندالان بره و دبن. دو، چالاک پرورده یکان، قطابخانه، ناوندی پرورده یکان، ریو رسمی تایبت با اوشیار کدنوی مندالان، سبارت به مافکان یانو گرنگی رزگرتن لمافیانو بره و بردن یان. سه، برنامه کلتوری و هنریکان، پیشانگا، شانو، کنسرتی تایبتی به مندالان با پیکنانی کشه کی شاد پرورده بره و دچن. چوار، یاری و ورزشی، چالاکی ورزشی یاری به کومل به مبستی هندان و حل سکوتی کوملایتی و گشه شارزای فیزیکی و زینی مندالان بره و دچه. او برچاورونی کی کرد بو. ما مستعانی برست. قطابیانی خوشویست. دوستان من دالت چرای هیوای دو روژی ولاد. لماوی یک سال کارو زحمت و مندوبون تان حولو تکنشان تان ویرای مندو نبونی پیروز بایی تان پیدلمو هیوادارم تاک به تاکی خوانکاران سرکوتو بوبن. مراسمی دو روژی قطابخانه زمانی کردی سال 23 و 24 اوی پیویسته بگوتره به حول و زحمتی زوری ماماستاکان به پروشیه و به هیچ چاوروانیک لدور ولات و ارکی فرکدی نوسی نخوینی به مندالان و گور سالان خصوط سرشان وگ ارکی که پیروزی نشتمان پروری. برزان پیویسته بگوتره ماماستاهانی قطابخانش با بجیوی جیانی خویان وگ هر تاکی کلم ولاتک دژین کار دکن لعوتو دا دو روش پشویان هیا روش اکان خستو تا خزمتی مندالان و گبرسالان تا کردانی تا روگی نشتجه او نوزهش با شایی خوینی نوسینی کردی پر کنوا پیویستا بچاوی رزو پیزانی نوا بروانین ماموستاکان کدل سوزانه عول دادن درس به مندالان و گبرسالان بلنوا همو تواناکانی خویان وگر خستوا با پیگیاندن و فیربونی رزمانی خوینون و سینی زمانی دایک. جاری کتر ورای پیروز بایی داواده کم تیگرای خوین کارکان. هان دربن با دوستو حوالانیان لسالی دهاتو زیاتر بجداری کلاسکانی کردی بن. همو تان بخیر و خوشی تان دست پیرمو دوباره پیروز بیل همو لایک. زور سپاس با اوتایی که کسان غمبر. استاش خاطو پخشان فتحی و کو برپرسی یکی تیش نری نوچا. تکه بفرمو. سپاس بایستش اینا. فرمو. زور سپاس. بخوام زحمت. نه نه. ویرای ریز و سلاو من دو نبونی با همو لایک. بابونه روژی جهانی من دالان پیروزبایی لهمو من دالا عزیزکان دکمو سربرزم که امرو لگل ایوه بشدارم لججنی کتایی هاتنی یک سال زحمتو تکوشانی ایوه با فیربونی زمانی کردی. زور خوشحالم که ابینم کوملک لخوشکانو برایان و هر وها من دالانی خوشویست لتمن جیوازکان دا کاتی خویان ترخان دکنو هول دادن تا فیری خویندنو نوسین بزمانی دایی کبن. ایوا بدانانی کات لروجانی پشو توانی و تانه لخوتان مایه دابنن با اوی زمانی کردی لولاتی بیگانه دافر بن. زیاتر دبه دستخوشی لو ما مستابر رزانه بکم که سر رای همو ارکو کاری روجانه خویان کاتی خویان دبخشنو ایوا فیری خویندنو نوسینی کردی دکن. زور بکرتی باسک دکم لسر گرنگی فیر بون من با خویندن و نوسینی زمانی کردی. هر وقت آشکرایا صدان سالا که دا گیر کرانو نیارانی گلی کرد لرگای زبرو زنگو دا گیر کاری هولی کال کردنو و لناوچونی کلتورو شناسو زمانی کردیان داوا. رگری کراوا لفیربون من بزمانی دایک لمدرسو زنگو کن. رگری کراوا لدانانی ناوی کردی لسر مندالان لسر دوکان و شقام و گرککانی شارکان. ریگری کراوه لپوشینی جلو برگی کردی. هولی لناو بردنی خاک و زمان و کلتوریان داوین. اوا ارکی تاک بتاکی ایمه یا که با زیندو را گرتنی کلتورو نریتکان و پاراستنی زمانی دایک هول بدهین. بخوشی اوا
استاد بینین که کرد بتایبت لروش حالات سر رای او همو زبرو زنگی رژیمی اسلامی ایران هولی خورسکیان با پاراستنی شناسی کردی داوا. انجمنی نوژین نمونه که لتیکوشانی اندامانی او انجمن خو بخشا. اوان من دالان و گور سالان فردکن. فری خوندن و نوسینی کردی کردوا. هر بایا لو پیناوشتا تا استا چند کسیان دست بسر و روانه چال رشکانی رژیمی ایران کراون. نمونه برچاو لگیراوکان ماموستا زارا محمدی که تنیا تاوانی او بو که ماموستا زمانی کردی بوا دست بسر و زندانی کرا. ارکی همو مانا بطایبت اوانی که لطاراو گده جین پیویستکا من دالکان هر لیکم ساتکانی جیانیان فیر بن با کردی قصب کنو آشنا بکرین با کلتور لباس خواردنی کردی و هر وها بچی رو کی کردی خویان لب کوه. لکو تایی دا جاری که دی که پیروز بایی لعی و خویند کارانی ام خلی زمانی کردی دکمو هیوای سرکوتن و بردوامیتن آوات ما. بس پاس و یکی تیجنانی دموکراتی کردستانی ایران کمیته نالچه اصفالد. شما یکی ششی 2024. سپاس. زور سپاس با خطو پخشن فتحی. هورانی برز عزیزان و بجداران زهرشی دیکش وکو بنیوی کمالای کردی نوچه و بنیوی نواندی آینی خازی و چه وک خوشم که لدورو خلیفی کردی زمانی کردی دا بجداریم کردوا. سپاسی حتنی همولای اکتندکم، سپاسی زحمتکان تندکم، دست خوشی لو کتابیانه دکم که یک سال زحمتو مندو بونین لکلاسکان دا چیشا روژان یک شنبه که روژانی پشوی من دالکم بو بزی استراحت بانان هلدستان دایکو بلرگای دایکو بابکانیان و زحمتیان دا چیشا دا حتن بجداریان دا خلی فرکاری زمانی کردی دا کرد. بیگومان و سرطا گرینجیدن ایدهی که بابکان با زمانی کردی و در دویش در مندالکان بایا دستی هر دو گلایان در کشین سپاسیان دکین که زحمتیان چشاو براستی رز لأو هنگاوانه دگرین که همو روژانی کلاسکان حالیان دینا و دهتن بجداریان لکلاسکان ده کرد. برزیدن الخیلین او هنگاوانا او هاتنانا و او بجداریان. برزان زور خوشحالین که لیره برهمی کاری چند ساله خومنده بینین و چه وک کوره چی میرمنداله چی گنزی وکو کیان جان کیان یگانا که سرطای سال که حتی کلاسکان تنانت پیت یک نگوشه یک پیت یک لزمانی کردی ندازانی بلام یستا حتوا لروی نوسی و بزمانی شیرینی کردی پیام دا داودر دخوینیتا و که چنده خوشحال لزمانکه دا بجداری کردو و چنده گرینجی پیده دا که تیک خوشحال تر بوم که روژانه بیستم نک هر ایره دیاره کلاسکه و که خادر فرموی چندین ساله لیره خولی راهنان زمانی کردی خولی فرکاری زمانی کردی بردوامه لو نوچه ها هاو کد لنوچه سترومین نوانده اینی خازی للوکال خازی چندین ساله اویج بشیوه زیاواز و لحوتوانه دا بسی دسته زیاواز جنان مندالان و گور سالان زمانی کردی لیو درز دادن و فیرکاری دکن. خاطی که بیستم یه شکلو قطابیانه ای که لیو اوکو کیان یگانا سرطای حتنی با کلاسکان پیت یک تیل زمانی کردی ندازانی بلام استال لقطاب خانه رسمی نرویجی خوی لیو دوره چی گوری زمانی کردی کردوتاوا باب او وانه که کوتای سال خندن کوت تواب دکن واته در بیرستان لبه امتحان زمانی کردی دیدن اوان فیری زمانی کردی دکن بوی که
بتوانن پوانگ و کاراکتێرێک لە لەو زمانە شیرنە وەربگرن. ئەوە نەتیجە و بەرهەم و کار و تێکۆشانی ئەو کلاسانەیە و لە ڕاستیدا ئەوانەی کە پێکهێنەری ئەو کلاسانن چ وەک ڕێکخراوەکانی کۆمەڵی کوردی و ناوەندی خازی چ ئەو کەسانەی کە وەکو بەڕێوەبەری ئەو ڕێکخراوانە کارێ دەکەن. وێ دەبێ بە ئیزم دەخوازم بنێوی ئێوەشەوە سپاسی و لایچیان بکەین. هەورانی بەڕێز زمانی کوردی ئێمە ناڵێین بێ کەسا، چونکە بەڕاستی لە هەر چوار پارچەی کوردستان ئێستا بە چڕوپڕی ڕووناکبیران و توێژەران و لێکۆڵەرانی زمانی کوردی خەریکن خزمەت بەو زمانی دەکەن بۆ گەشەکردنی زیاتر و هەڵکشانی زیاتر. بەڵام کە ماسیەکی گەورە کە هەیە لە نێو زمانەکەماندا خەڵکەکەی خۆمانە، توێژی ڕۆشنبیر یا ئەوانەی کە کار دەگەڵ دەکەن بە شێوەی زانستی، ئەوانە بەشێکن مشتێکن لە خەروارێک، بەشێکی کەمن لە کۆمەڵگایەکی گەورە. ئەو کۆمەڵگا گەورە کۆمەڵگای کوردی مەبەستە بەداخەوە بە کۆی ئێمە کەمتەر خەمین لە ئا زمانەکەمان. لە ڕۆژهەڵاتی کوردستان بە هەموو سەختی و دیژواریەکانیەوە ئەنجومەنە ئەدەبیەکان، ناوەندە ڕۆشنبیریەکان کلاس و خولی فێرکاری زمانی کوردی دابین دەکەن بە هەزار زەحمەت لە هەزار کانال و صافی دەگوزەرێن، مەترسی تێپەڕ دەکەن، نیزارەتی سەیر و سەمەرەی ئەمنیەتیان لەسەرە کەچی خەڵکەکی یەکجار زۆر کەم بەشداری خولەکان دەکات. لە لێرەش کە دەبینن ئێوەی بەڕێز بەشێکی زۆر کەمن لەو کۆمەڵگانی شتەجێی ئێرەی کوردانی تاڕاوگە کە لەو ناوچەیە بە تایبەت دەژین، چارەسەر لێ دەکەین ئێرە ئەو ڕۆشاهیدین کە تەنیا چەند کەسێک تەشریفیان هێناوە. لە حاڵێکدا جێژنی کۆتایی ساڵی خوێندن بە مانای ئەوەی نییە ئەمە جێژن دەگرین زمانی کوردی کۆتا خلاص بوو، تازە کۆتایی پێهات. بەو مانایە جێژن دەگرین، هەر وەکو چۆن جێژنی ڕەمەزان دەگیرێ بۆی کە کابرای موسڵمان توانیویتی یەک ساڵ یەک مانگ ڕۆژوو بگرێ و بتوانێەوە عیبادەتەی بەجێ بێنێ. ئێمەش جێژن دەگرین کە توانیمان یەک ساڵ لەگەڵ زمانەکەمان بچینە پێش و منداڵان بەهرە و بەرهەمی خوانی لەڵگرنەوە. جێژنی ئەوە دەگرین. بەڵام تەنانەت ئەو دایک و بابانەی کە منداڵەکانیشیان بەشداری کورسەکان بوون بەداخەوە ئەو بەشێکی هەرە زۆریان ئەوڕۆ تەشریفیان نییە کەچی هەر کارێک دەبوو، هەر کارێک هەبایە ئەو کارە وەلانن درابایە و چونکە ئەو بەرنامە لە پێشدا داڕژرا بوو. ئەوڕۆ گرینجان وانێکا کامیل ئەوڕۆ گرینجان دەبا بەو زمانە دابا. ئەوە بەرحاڵ کە دەبینین ئێمە تەنیا لە بەشێکی لە چوار پارچەی کوردستان بەخۆشیەوە بەشێکمان دیارە بەشێکمان ئازاد کەرچەن هیوای دەخوازین کە هەر چوار بەشمان ئەوە ئازاد بێ، بەڵام ئازادی لانی کەم زمان لەوێ ئازادە مەدرسەی کوردی هەیە بە کوردی بنووسی، بە کوردی بخێنیشتی، زانستی بە کوردی دەرببڕی، زانکۆیەکان، ئیدارەکان هەموو بەرحاڵ چوارچێوەی ئەو هەرێمی کوردستانە بێ بە کوردی دەنووسرێ، بە کوردی ئازادە. لەوێ زمانی کوردی زمانی یەکەم و فەرمیە ئەو ناوچەیە، وەکو هەروەها زمانی دووەمی وڵاتی عێراقیشە. بەڵام لە بەشەکانی دیکەی کوردستان بەداخەوە ئەو زمانە کەوتۆتە ژێر نەتەنیا هەر قاچاغ ڕەنگە بەڕسمی قاچاغ نەبێ، بەڵام لە سایەدا قاچاغە، قاچاغێکەشی ئەوەندە بەنهێنی و ئەوەندە بەخوشکە بۆ لە ناوچوونی ئەو زمانەی دێن کە ڕەنگە ئەمە زۆر بە ئاسانی ئیحساسی نەکەین و هەستی پێ نەکەین. تەنانەت نەتەوەکەماندا دەبڕن لە هەر نەکەر زمانەکە جارانی پێشوو، یعنی ئەگەر بە مێژوودا بچینەوە چاولێ دەکەین لۆڕەکان بەختیاریەکان ئەوانە کورد بوونە، بەڵام ئێستا ئەوانە خۆیان هەر بە کورد نازانن، زمانەکان لەسەر ڕێچکەی کوردی لایداوە. ئەسێ هاتوونە زمانەکەش دابەش دەکەن، دەڵن زازایی بۆ خۆشی نەتەوەیە کە و زمانی سەر بەخۆی هەیە، هیچ دوور نیە سبەینی هەورامی شەروا بڵن. دەبێت ئەمە زۆر لەوانە هوشیار بین کە دوژمن ئەو هەموو پیلانە، ئەو هەموو کەمینەی داناوەتەوە هەستی پێ بکەین و لە بەرابەریدا دیفاع بکەین و نێڵیندا کۆچی لە زمانەکەمان بکەین. لە باشووری کوردستان عزم کردن دەگەڵەوەی کە زمان لەوێ بۆ پەڕی ئازادیەوە ئازادە، بەڵام چاولێ دەکەین ئێستاشی دەگەڵ بێ
نزیک به زیاتر لە 20 ساله او زمانه که براستی کاری اکادمی و دکره استاشی دگل به لسر ساختاری عربی دروه او که معصیه چی گوره وقتی لوی دبینین کبرای راحت دلای پیش ده سال کات یک دلای پیش ده سال معنی و تو ساختار و رینوسی زمانه کت گوری و عربی کت به شیوه مستقیم هنه و ترجمه کردو تو او ترجمه لراستی ده وشه با وشه تینا و کردو تا زمانی کردی پیش ده سال یعنی چی؟ هیچ معنی نده وقتی که ساختر ده گوری کردوانه آلا کردالا ده سال پیش رنگه ما بلین زد فرقی هی ده سال پیش و پیش ده سال پیش ده سال لعربی که ورجی روا عرب دالا سی دالا قبل 10 سنوات دقیقن لوی ورجی روا بلان پیش ده سال یا ده سال پیش جوازیان چیه یوا دلته چې فرق ده فرقی زوره اما اساګه روبرو بروین زور اسایه دلن درون بلان کس په پښته او فش برای دا برو دی او زور نه اسایه هم خلق دلن شاین ده که دلن رنگ حالت یک شوی دلن رنگ مشکری گرفتی شي فکری شي چه شي هبه گرینگ اوه که اما لا لیرش که نه اوانه که هر کردی نازان بلکه اوانه که مدعین کردی ده زانن لنوسینه کان یاندا اوانه براستی رعایت کن چند دی خدمت به زمانه که مان بکین او اندازه زمانه که مان دولمن دبی ول مترسی لنا او چون دور دکې وتو نتوې که زمانه شی به زه به نتوې که به زه من داله که زمانی دای چی باش فیر به زمانه کان دی که باش فیر ده به زور کس شانازی به ویده که دله زور جمله به دولمن داله که مون لا خو هیڅ کردی نازانه له ماله پرزان او هیچ شانازی نیه که من دالکت کردی نزانیه هیچ گناهی من دالکت شد نیه بلکه گناهی دای که بابا کانه که لمال دگر من دالکان با کردی قصان ناکن ایزن دادن من دالکان یعن پیک و بزمانی چی غیر زمانی دای چین لمال بدوین او من دالا داره او زمان فیرده بیه بلام اگر لمال تمرینی زمانی خوی نکا و بزمانی دای چی خوی قصان نکا لیره کارساتا که دیره دایا که نتوانه بزمانی لایشی خوی نه تنیا بنوسی و بخینی تو بلکه نتوانه پی بدوی که کاتی کش اواروی نسل به نسل نسلکانی مدور ده که تو وایلی ده که هیچ کس لیره به کردی قصه نکه و الاسر لراستی ده آسوار و شونوار اگل کردون من لیره بدی نکره دردی زمانوانی دردی چی گران هاوران برزان بوی گرینجی پی بدن هیوادارین لسالی ده توی خیندن ده به تایبت که خیندن لیره به خورایه بلاشه بیه برابره حتی لدورو کلاسکان ده همو تن شاید نکر من دالکان گوره سالکان ایش دین لوی برا خواردن ای خواردنوه های لوی استفاده و کلچی لیورده گرن امن دوستی خوم های لنوچه اصلو و منطقه منگان 800 کرونی ده تنیا بوی که من دالکه بسیر لکلاسی کردی ده بجدار بیه بلام لیره بیه برابره بلاش و عطال کز نایک یعنی کمتر کس هر دی بجداری که کسی ده بو لیر دیان کلاس با ما توانی با ما مره برین خلقه که لصف و سره ده را و سابا بوی که دوری خلی او کلاس ور بگریه بلان بدا خوا او پیجوازی نابینین او نشانه کم ترخمی کردان و گور سالان لیر که من دالکان یا زمان اک دین و خو او دمی دکتی که کرگ لیل دای کبا بکان یا مکن بو کردی نازان بو نتوان بنوستن بو نتوان بخیرنو سپاس با بجداری تنظر چی دی که زور ممنون و سپاس دیره مندوشن مندون کردن بن بخشن. استا لوحی رزننا لما مستاو ما مستایاری دادر که کمر حاجی پوری و که پیران قادر زاده و دریا خانم پیشکش دکرد که نجات خوشکا روشنا و باجی سیمینت که ورن خلات کنده باش بکن کاکی من حاجی کوری لو حي الرزدان انا بو ما مستكان ما سياري تقدر كاك هي من حاجي بوري كاك كيبورا كرولا شو اي بصن دوبار
بس كيف دي؟ أبخشم يعني أم دريتة. بنش سيميني بانكا. آخر إيدا بدات دريواني. إيدا بدات دريا. تكايا بعد سيمين بيت خلاتك بدات با خات دريا. كيف نجحت؟ كيف نجحت؟ كيف نجحت؟ كيف نجحت؟ بس اكيد هذا بك نازم والله مثلا مش يا براسي شو بك هاك كاك دوك هاك نزات شو كاك تدري بك شو كاك بيران قادر زاده قادر زاده بيران قادر اه انت هو دري خانمو كاك والله لان ما لان ما وصاي واو شي بشي بشي كاك محمد غنبر وري غريا نجات بيران قادر باش دباش نيوچ پیبلن فقیره اسم من نیوچ پیبلن پیران قادر زاده برو برو او پیران قادر زاده اخه کا پیران کنه او کنه پیران قادر زاده پیران قادر زاده بله کا وتانه نجات ها استاش کا پیران قادر اجو بگه استاش کا پیران قادر خدا یک دقه برو لا تو یک دقه تانه شو نیو وانه شو کدا جو دی نیو کا نجات بخنه بلا استاد لدان کا نجات سپاگول رز دنند دریب کاک پیرانی قادر زده هد آوان ده برو یه لالان کاک نجات دوست کاک نجات و کاک پیران قادر زده سپاگول رز دنند لالان کاک نجات دریب کاک پیرانی قادر زده والله كشوا بنو بس من أي أوانا نحن كده شكل شكل ولا كان أوكي بس أتورا ودي بس ناوي أمانة نسراوي آه بيخنو أسا توشي تي لا مش باسكا ناوي توشي الله منك أبيانا بس كاك بيران قادر سادة اللي رني اللي خيناك هرب شوي ما سوي باشا استاش نا شان استاش لوحي رزلنان لما مستو ما مستياري ددر كاك من حاجي پوري و كاك بيران قادر زادو دريا خانمو كاكي و احمدي نا انطلنا يا عمي والله استبلا كاك كاك مني حازي پوري للايان هم استعبان زور للايان بعد سيمين بس ما مستوى زور يعني بس بعد سيمين بس هم يندى دابش لك استاب لما پیش دیار لوحی ما مستا که من هست بس یک دقیقه ما مستا تو من دبنای هر آوانه بلم کدین بس در آن لوحی مستا که من هزی پوری بگ ما مستا پیش کش دکه دوان دزان چه دنیا یرو بس من
بچکه خود زای من یوم لیره نایو هم یا نازانو که که من اتو بل اونانو بخینه و خوی تا اوانه همین زور باشه استاش لوحی رزلنان بسر کاکی و احمدی دوش دکرت سپاس کاکی جان دست خوبی خطر سپاس پیروز دست خوش بی دستان خوش بی دستان خوش بی استاش چپک گلی رزلنان با دریا خانم استاش چپک گلی رزدنان با که من استاش کگ نادر لجیاتی کگ پیران قادر زاده چپک گلکه ورگرد سپاس دوستا استاش چپک گلک بو کک سلین للاین کک محمد غنبارو کک سربازی ونی استاش نمالی قطابیان چپک گلی رزدنان یعنی هنه با ما مستکن تکه بفرمون موزیکیان جان موزیکیان سمسی شنده زور سپاس سیمه خانم جان دستکان خوش بیم زور سپاس از امیر جان دستکانت خوش به زور سپاس او به دستکانت خوش به او به بنیوی همو ما مستان همون رو به دستکانت خوش به بنیوی هر همون همو یعنی سرباش استاش و تیکو تایلالایم برای سیو احمدی وگ ما مستاو برو بری خولی فرکاری زمانی کردی و بر پرسی نوان دی آین قاضی پیش کش دکت که پیش رو بزانی کس قصه چی هلا دای کو بابان دا دستان خوش بی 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 هاوران اجازه فرمون با بله دا پیش را پیش رو که موته کتایی عزیز نبتم که این دعوه دکین لدیکو بابا کن لوانی کلیر تشریفان هیا تقصه یک نکته یک برحال با آوازو برنامه کشمانا هندیک نیواخنی هبه و نظر و بوچونی اوی برزیش بابزانین و نسرین خانم زحمت داشته که باسر چیه لسر کلاسکان یا اوی که پی خوش به بوچونش که های بوچونه که در ببره بدو اویش داگر اوی برزیش هر کمتان آمده بون یا ما سپاستان دکه این نظر حض دکه اینجو بیسی راو نظر و بوچونی اوی برزیش بین فرمو نسرین خانم جا دست خوش امیو باسی یک شد کم ام مکتب زور زور گرنگ بو همو قطابی کلیر فیر ابن چون که استفاده هی یک بو زمانی خویان که زمانه که فیر ابن دو بو مکتبیشیان که پوینتی درجه اشتی لسر ورگرن
کچەکەی من یەکێ بوو لەو قوتابیانەی کە مامۆستاهی وا ئەوان دەرسی پێوتن امتحانیە لە پۆلی دەیڤی دەرەگۆڕنە بوو ئەخیر ساڵی بوو سوپاس بۆ خوا بە سەرکەوتووی لە موینتلی و لە سکریپتلیەکەشە شەش شەشی هێنا ئەویش بە هیوا و هەوڵی مامۆستایان و خۆشم لە ماڵەوە زۆر خەریک بووم لەگەڵی سوپاس بۆ خوا دەرەجەی باشی هێنا و هیوادارم هەموو قوتابیەکان ئەوانەی کە لێرەن و ئەوانەی کە مناڵن و دەست پێکەن هەر بەو شێوەیە بڕۆن سوپاس بۆ هەموو لایە سوپاس بۆ ماندووبوونی هەموو مامۆستاکان بله بله کاکسوری بیشکاری نیا دانیشم بیشکاری نیا دانیشم اگر زانیشکاری نیا بلا گوزور بی بیت ام بولا بلا اگر چانی براسی بم زحمت بکی ولا بس مهمو هاوران ماندو نبن دیارە من دەمهوێ ئەگەر ئیجازان لەسەر بێ وەکو بڵین کۆکراوەی بەرنامەکەی دو قسەی چکۆڵە دەکەم و ئەو جایزەش ئەو گوڵەش کە وەک هەدیە لەلایەن پیرانەوە دراوە بە من ئەمن لەلایەن ئێوە دەیدەم بە دۆستێکی لەوانەی کە لێرەیە ئەوەی ڕاستی بێ کاکیوە ئیشارە بە هێندێک مەسایلی تایبەتی کرد کە ئیشارەی پێکرد کە ڕەنگە کەم و کۆڕی هەبێت لە بەرنامەکەدا بە تایبەتی مەدرسە و بەرنامەی ئێرە شتێکی زۆر تەبیعیە هیچ بەرنامێک بێ کەم و کۆڕی نابێ حتما کەم و کۆڕی هەبووە بەڵام لەلایەن تەواوی ئەو خەڵکیەوە کە لێرەیە دانیشە بڵین مەحسیلەکان کە دەخوێنن دایک و بابەکان ئێمە سپاسێکی تایبەتی هەرزی دەستەی بەڕێوەبەری مەدرسەکە دەکەین کە زۆر زۆریان زەحمەت کێشا ماندووبوونێکی زۆری پێوە بوون من هەر لە کەژاڵخانەوە دەزانم کە ئێوە چ زەحمەتێکتان کێشاوە بەڕاستی کەژاڵخان کە دێتەوە لە مەدرسەی وەکو مەعسیلێکی سەر کلاسێ دێتەوە کتێبەکەی دێنیتە پێشخۆی و دەست دەکات بە نووسینەوە بە خوێندنەوە دیارە ئەوایلەکەی هێندێکی گلەیی هەبوو لەسەر کلاسەکەی ئەڵبەتە تێبینی خۆی بوو بۆ چوونەکانی خۆی بوو نەگەوەی کە بڵێم ئەمە زۆر موافقی تێبینیەکانی بووم بەڵام بەدوایدا کە بەرنامەکە چۆ پێشێ دیار بوو ڕەزایەتی پەیدا کرد بوو لەسەر بەرنامەکان زۆری پێخۆش بوو زۆر بەدڵفراوانیەوە دەهاتە سەر کلاسەکان وەکو کوردەواری بڵین عشقێکی تایبەتی بە کلاسی زمانی کوردی پەیدا کردووە بۆیە ئەمن لەلایەن کەژاڵش لەلایەن خۆشمەوە وەکو بڵین سەرپەرستی بنەماڵێکی زۆر زۆر سپاسی ئێوە دەکەین دەستان خۆش بێ وەجێ خۆیەتی سپاسێکی تایبەتی ئەو خانمە جوانەش بکەین کە ئەوڕۆ بەڕێوەبەری بەرنامەکەی بوو دیارە یەکەم جار بوو چاوم پێدەکەوت زۆر زۆر تەبیعیەکە کەم و کۆڕی هەبێ دەستت خۆش بێ ماندوو نەبی هیوادارین لە بەرنامەکانت بەردەوام بی چون هەر ئاوا دەستپێکە کە دەتوانێت بڕوات بەرەو بەرنامەیەکی باشتر و ڕێکوپێکتر و مطمئینم دەدا هاتوودا ئەتۆ بەرنامەکەت ڕێکوپێکتر دەبێ و زۆر زۆر جوان دەبێ بەڵام ئەوەی کە زۆر زۆر جێگای سەرنج بوو بۆ من زۆر جوان وە دەرکەوت خوێندنەوەی ئەو کۆپ لە چکۆڵە بوو لەلایەن ئەو لاوە جەوانەما چکۆڵەمانەوە کە ئەمن بە ئیجازەی پیرانی لێرەکە کە ئەو گوڵم لە جیادی وەرگرتووە وە بە ئیجازەی هەمووی ئێوە دەستخۆشی لەو کوڕە چکۆڵە دەکەم و دەمهێوێ ئەو گوڵەشی پێشکەش کەم ئەگەر مەجالی هەبێ بێتە ئێرە ئەلبەتە کاکێ من ئیشارەی بە نەفەرێکی دیکەش کرد مامۆستای من گوایە کوڕەکەی کاگ فەقێ حەسەنیش نێوەکەی نازانم ئەویش یەکێک لە مەعسی لە زیرەکەکانی سەر کلاسێ بووە خۆزگە گوڵێکی دیکە هە بایە بمانتوانی بایە بیدەین بەویش ئەو گوڵی کاگ سەلیمە ڕەشیش دەدەین بەوی ئەگەر ئیجازەتان لەسەر بێ دەر هەر حاڵ دەستان خۆش بێ ماندوو نەبن زۆر زۆر سپاس بۆ زەحمەتەکانتان بەرنامەیەکی زۆر ڕێکوپێک و جوان بوو هیوادارین ئەو بەرنامانە هەمیشە بەردەوام بن و ئێمە لە دەوری یەک کۆکەنەوە دەستی هەموو لایەکی خۆش بێ کاکەکی یان وەرە پەنام ئەو کوڕەکەی کاک فەقێ حەسەنی نێوی چ بوو لێرە نیە هێدی دەستان خۆش بێ هاوڕێیان دیارە کاکی وا و هاوڕێیانی دەستەی بەڕێوەبەری بەڕاستی داوای لێبوردن دەکەم هاتم ئەو بەرنامەم هێناگۆڕێ بەڵام هیوادارم بە هەندم لێوەربگرن چون جێی خۆیەتی ئەو جەوانانە تەشویق کەین کە بەوەی بەردەوامتر بن لێرە ئەگەر دایکی کاگ کاک هێدی بێ باش دەبێت کە گوڵەکەی بدەینێ لە جیات کوڕەکەی Mm-hmm.
او با نو نرایتی هموی ای و هاوران و همو او خوشویستانه او چپکو گلی دادم با کاکیای با یالا اکشیلی دم و کلم اکشیلی وردم دست خوش بیا کاکیای گن سفرمیس او اوش کاکی دیه اتوش من دو نبی دستت خوش به هیوادار مر اها بردوام بن پیروز یم بی دستان خوش به سپاس با همو برنامه کن کاکی وان مایک که دادم و به جنابت با خود دی حفم کن ببی بچه که ما و حت منی برنامه که بکندی برمون هوران دیارا او دو گنزلاوه که او گلان لرین دست خوش بکنگ نداره او گلان پیش کش کرا با او معنی اینی او هر او دوانه لکلاسی فیرگونه و زیره بونه امن لو براواری دامه هر همو یعنی لکلاسی هر اوی که اولان دین کلاسکان با خوی زور زور بنرخه پاشی لکلاسکان هر همو یعنی هزده که این که فیر بونه وقتکان بخورای و هدر نچوه بلام اوانه و کو بلاین بنیو نراتی هر همو یعنی او گلانه وردگرن نشانه و دو کلاس بونه دو گلان ورگرتونه و نشانه هر دو کلاسکان هر گلای با کلاسی چی بنیو نراتی وردگرن دنا هر همو یعنی باشیان خیندوها باش فیر بونه دستی همو لحشان خوش بونه لکوتای دلیلان کاملا کulture کردی او نه وندی اینی خازی و رزنان و مندی نبود لسانیا آتش چپک گل پیش کرد که دست خوش بیه مندی نبی دست خوش نه دست خوش